سڵاوتان لێبێ بینەرانی بەڕێز، ئێمە ئێستا لە کەمەربەندی باپشتیان سۆرانین. دیارە وەکە بینن ئەم شوێنە بە تەواوی داڕماوە بە درێژایی کیلۆمەترێک و هەروەها لە هەندێک شوێن بە بەرینایی نزیکەی 2 مەتر داڕماوەوە، بڵێن مەترسیەکی زۆری لەسەر ڕێگاکە دروست کردووە کەوا ڕێگایەکی سەرەکی ڕێگای بازرگانیە، ڕێگای هامڵتۆنی پێدەڵێن. من بۆ زانیاری زیاتر وە قسەکردن لەسەر ئەم بابەتە ئەسمە لای مامۆستا ئەرکان عوسمان، مامۆستا لە بەشی جیۆلۆجی لە زانکۆی سۆران. مامۆستا سڵاوت لێبێتن، ئەم کەمەربەندە تا چەندە مەترسی لەسەرە؟ سڵاو لە ئێوەش. ئەو کەمەربەندە کە ئەیبینن درزێکی گەورەی لێ دروست بووە. ئەم درزە کە درێژایەکەی نزیکەی کیلۆمەترێکە بێت و بەرینایەکەی بڵێن پانیەکەی نزیکەی 2 مەترە بێت لە هەنێشەن و قوڵیشی نزیکی 15 تا 20 مەترە، یعنی بۆ تۆ بە ئەستوری 15 تا 20 مەتر بەرد و شاخ هەیە کە مەترسی هەیە بکەوێتە سەر جادەیەکی ڕئیسی. ئەم جادە ڕئیسیە کە شادەماری ئابووری پارێزگای هەولێرەوە ڕێگەی هاتوچۆی هاوڵاتیانە لە حاجی ئۆمەران و سۆران و ڕەواندز و ناوچەکانی باڵەکایەتی بۆ هەولێر، یعنی جگە لەوەی کە بۆ لەلایەنی ئابووریش لەلایەنی گیانیش خەتەرەتی گەورە لەسەر دانیشتوانی ئەو ناوچانە دروستەکە کە بێرە هاتوچۆکن. ئەم درزە نزیکەی 3 مانگ پێشە ئێمە هاتین سەردانمان کرد. لەو ئەو کاتە کە ئێمە ئیشی خۆمان لەسەر کرد بینیمان بەو شێوە فراوان نەبوو بوو، یعنی بە نزیکەی 2 مەتر نەبوو، کەمتر بوو لە 2 مەتر. بەڵام ئێمە ئێستا پێوانی خۆمان بۆ کردووە زیاتر بووە لە 2 مەتر. پێمان وایە ئەم خێرا فراوانبوونی ئەم درزە هۆکارێکی بڵێم زیاتر دەستکردە تاوەکو سروشتی بێ، خۆی دروستبوونەکەی سروشتیە، بەڵام خێرا فراوانبوونەکەی زیاتر دەستکردە بەهۆی ئەو نۆیزە، ئەو نۆیزە و ئەو بارەی کە لەسەر ئەو جادەی، ئەو لۆدەی لەسەر ئەو جادە ڕئیسیە. پێمان وایە ئەوە هۆکارێکی ترە لە خێرا فراوانبوونی ئەم درزەوە. ئێمە وا پێشبینیەکەین لە داهاتوویەکی نزیکە ئەگەر بێت و چارەسەرێکی زانستیانەی بۆ نەکرێت، ئەم پارچە شاخە ئەکەوێتە خوارەوە و کارەساتێکی گەورەی گیانی و ئابووریش لە پارێزگای هەولێر و لە خەڵکی ئەم دەڤەرەدا. کە ساڵی تا چەندە کاریگەری لەسەر بڵین ئەم کەمەربەندە هەیە؟ زیاتر دروستبوونی ئەم درزانە هۆکارەکانی سروشتی بوومەلەرزە و بڵێم بارانی زۆر و وشکە ساڵیش دەوری خۆی هەیە لە زیاتر فراوانبوونی، بە تایبەت ئەو جۆرە بەردانە. ئەمە جۆرە بەردێکن کە پێیان ئەڵێن سۆفت سیدمنت، یعنی بەردی نەرمن. ئەمانە زیاتر لە یەک بڵێم خێراتر لە بەردە ڕەقەکان لە یەکتر جیابنەوە، بۆیە ئەم وشکە ساڵیش دەوری خۆی هەبێ لە زووتر فراوان. ئەگەر چارەسەری بەپەلەی بۆ نەکرێتن لە پاییزی ئەم ساڵدا مەترسیەکانی تا چەند گەورن؟ ئێمە پێمان وایە بەپێی ئەو ڕووپێوی کە کردوومانەوە پێشبینیەکەین لە پاییزی ئەم ساڵ ئەگەر بێت و بارانێکی بەهێز ببارێت یان چەند ڕۆژێک بەردەوام باران ببارێت بە ئەگەرێکی زۆرەوە گەر هەمووشی نەکەوێت بەشێک لەو شاخە ئەکەوێتە خوارەوە بۆ سەر جادەکە و خەتەرێکی گەورە دروست دەکات. قوڵایی تا چەند ئەبێتن؟ قوڵایی وەکو وتمان 15 تا 20 مەترە. ئەم 15 تا 20 مەترە تۆ ئەگەر حسابی بڵێم پانی و درێژەکەی بکەیت، یعنی چەند هەزار تەن ئەکات کە ئەکەوێتە سەر ئەو جادەیە. جا بێت و ئەگەر خوانەخواست کەسێک لە سیارەیەک یان بڵێن ئەو ڕێگا قەرەباڵخە لە ژێرەوە بەڕاستی کارەسات دروستەکات. زۆر سپاس بۆ مامۆستا ئەرکان عوسمان، زۆر سپاس دەکەین. بەڵێ بینەرانی بەڕێز، ئەم کەمەربەندەوە کە بینین ئەگەر بێت و حکوومەت چارەسەرێکی بەپەلەی بۆ نەکاتن ئەبێتە هۆی بڵێن کە بێت و دابڕمێتن ڕێگاکە بە تەواوی ئەوەستێ، لە کاتێکدا کە ئەبینین ئەم ڕێگای ڕێگایەکی بازرگانیەکەوە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەرانی لەسەرەوە، هەروەها ناوچەی باڵەکایەتی و ڕەواندزی لەسەرە، بۆیە پێویستە حکوومەتی هەرێم لە ماوەیەکی زوودا چارەسەر بۆ ئەم ڕێگایە بکات.